او شپۆ لە بەفری کەڕووی لە دەڤەری برادۆس کردووە، چەندین ساڵە بەفری هاوشێوەی ئەمساڵ نەباریوە. هاوڵاتیانیش ئاماژە بەوە دەکەن نزیکەی 20 ساڵ دەبێ بەم شێوەیە بەفر نەباریوە. لە 2012 تقریبی هۆ بوو، ئێجا ببێمە تو سێ ساڵ پێشی ئێستاکەش چیلعانە نەبوو بەس باریش، بەس لە 92 ئەوانە زۆر بوو. لە 2004 زۆر باری، بەس ئەوە سڕەکە زۆریا کرد کاسی حیلێ نەدا. ئەگەر بندۆزار نەهێ هاتوو چۆ وەکو پێویست نابی. ئەو بەفرە زۆرە کرد، ئەوە دوو ڕۆژە شەوەشی زۆر باری، شەوەشی خۆپە یەک شەو هاتەمە جە زۆرە کرد کەس هەممە حساب کە ئەناگەتە ماری سبیانی ڕۆژە هەوەلی ڕۆژە دوایش بەس باش بوو ڕێ و باری بوو. ئەو شەپۆ لە بەفربارینەی دەڤەری برادۆستی گرتۆتەوە، جگە لەوەی ئاستەنگێکی زۆری بۆ گوننشینان و هاوڵاتیانی ئەو سنوورە دروست کردووە. بەشێکی زۆریش لە خوێندکاران گرفتی هاتوو چۆیان بۆ دروست بووە. ئەوان دەڵێن ناتوانین بگەین بە زانکۆ پەیمانگاکان تا وەکو تاقیکردنەوەکان ئەنجام بدەین. سبەینێ ئیمتحانم هەیە، ئەو ڕێگاوبان هیچی نەکرایتەوە، هەمووشی بەستیە. ئێجا داواکاری لە حکومەتی ئەو ڕێگاوانەمان لەو کەتەوە چۆکامە قوتابی گوندی شیوان تەقریمە 15 قوتابین، ناتوانین بچین بۆ تاقیکردنەوەی سبەینێ ئیلا عیلاجەکەی ئەوێ بەپیان بچین. ئادی ئەوەی دەرەوەی گوند یاخود سیدەکە یاخود دەشتی هێتە و جیهانە، ئەوانەش هەموو قوتابی لێ ئێجا داواکارین ئەو ڕێگاوبانەمان لەو بکەنەوە تا بگەن بە تاقیکردنەوەکانی خۆمان. برادۆس یەکێکە لە ناوتە ساردەکانی هەرێمی کوردستان. ساڵانە چەندین شەپۆلی بەفربارین ڕووی تێدەکات. ئەمساڵی زیاتر لە 50 سانتیم لە تەواوی سنوورەکە بەفرباریوە و ئاستەنگی هاتوو چۆشی دروست کردووە. ڕاسعدی، گەلی کوردستان، دەڤەری برادۆست.